دەزانی خوشکە بەڕێزەکەم، خێزانەکەی تۆ، کچەکەی تۆ، خوشکەکەی تۆ بە سافیرەی و بە خۆدەرخستنی سینگ و سەر و لاشەی وا دەزانێت گەشتۆتە سەعادەت و بەختەوەری؟ نا بەخوا، بەخوا گوناه و تاوان نە بەختەوەری تایە، نە دڵخۆشی تایە، نە سەربەرزی تایە، بەڵکو پێچەوانەیە. ئەوەی کە گوێڕایەڵی خوا بکات، گوێڕاڵی پێغەمبەری خوا بکات صلی الله علیه وسلم، سەربەرزە. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظیما. خوای گەورە دەفەرمی ئەوەی گوێڕایەڵی خوا پێغەمبەری خوا بکا صلی الله علیه وسلم، ئەو کەسە بە تەئکید بردێتەوە، سەربەرزە، سەرفرازە، براوەیە. ئەمە خوا دەفەرمێ. بەڵام تۆی سافیرە گوێڕایەڵی کردووە؟ ناوەڵڵا، کەواتە سەربەرز نی. تۆ وا نەزانی گەشتوتێتە بەختەوەری و سەربەرزی. ئەو پێشکەوتنەی تۆ پێی ئەڵێ پێشکەوتن بۆ جەهەنمت دەبات، بۆ تووڕەیی خوات دەبات. کەواتە بگەڕێرە بۆ لای خوا. تکایە، هاتوونە بۆ مزگەوت سوود وەرگرن، توخوا بەسە، توخوا بەسە. ژنەکانتان بەس بە سافیرەی بگەڕێنن، کچەکانتان کە لە ژێر دەستی خۆتانان با سافیرە نەبن، با داپۆشراو بن، بە حەیا و بە شەرم بن. برا بەڕێزەکەم، خوشکە بەڕێزەکەم، چاکەی ئێوەم دەوێ، خزمەتکاری ئێوەم. کەواتە بە خۆتانا بچنەوە. خوای گەورە دەفەرمێ واتقوا یوما ترجعون فیه الی الله. ژن و پیاوەکان، مرۆڤەکان، تەقوای خوا بکەن، ئەو ڕۆژەتان لەبیر بێ کە تێیدا دەگەڕێنەوە بۆ لای خوا. ئەو ڕۆژەی کە تێیدا دەگەڕێیتەوە بۆ لای خوا. دڵخۆشی لە چیدایە؟ لەوەدایە کە ڕێگای خوات گرتبێ نەک ڕێگای شەیطان، چونکە شەیطان خوا لە قورئاندا باسی دەکا، خوای گەورە دەفەرمێ ئادەم و حەوای هەڵخەڵەتان، وتی بەری ئەو دارە بخۆن. بۆچی؟ لەبەرئەوەی عەورەتیان ببینێ، بۆی عەورەتیان دەرکەوێ. ئەوە هەدەف و ئامانجی شەیطانە. شەیطان دەیەوێ کچەکەی تۆ، خوشکەکەی تۆ، خێزانەکەی تۆ ساڤیرە بێ، لەچکی بەسەرەوە نەبێ، پانتۆڵی تەسک و تەنگ لەبەرکات، قۆڵی ڕووتکا، قاچی ڕووتکا. خوشکە بەڕێزەکان، بەسە، خۆتان گوناهبار کردووە، پیاویشتان گوناهبار کردووە. لە خوا بترسن، ڕێگای خوا بگرن.